ئەمە ڕووباری گەلی عەلیبەگە وەکو دیارە کەفاوێکی زۆر لەسەر یەکتری کۆبۆتەوە لە یەک شوێن لە دیاریکراوی لە کانی ماران کەفاوێکی زۆر لە ڕووبارەکە لەسەر یەکتری کۆبۆتەوە تاوەکو ئێستا دیار نیم کەفاوە چۆن دروست بوو ئایا لەگەڵ بارانبارین و زیادبوونی ڕێژەی ئاستی ئاوی ڕووبارەکە ئەم کەفاوە دروست بوو یاخود مادەیەک تێکەڵ بە ئاوی ڕووبارەکە بۆ بۆتە هۆکاری دروستبوونی ئەم کەفاوە بەڵام ئەوەی کە هەیە کەفاوێکی زۆر دروست بۆ کەفاوێکی زۆر هەیە لێرە لەسەر یەکتری کۆبۆتەوە و لێرە ڕەشەبا هەڵەکا لەگەڵ ڕەشەبا ئەم کەفاوە دێتەوە سەر ڕێگای گشتی نێوان خەلیفان بۆ سۆران هەر بۆیە خەڵکێکی زۆر لێرە کە ئەم کەفاوە بینن لەسەر ڕێگا ئەوەستن لا ئەدەن ئەیانەوێ بزانن لێرە چییە ئەم کەفاوە چییە یاخود ئەو شتە سپیە چییە کە دێتەوە سەر ڕێگای گشتی بەڵام تاوەکو ئێستا نازاندرێ ئەمە چۆن دروست بۆەوەی کە هەیە کەفاوێکی زۆر لێرە لە نێو ڕووبارەکە کۆبووە.